لە تەوەری یەکەمدا باس لە گرنگی سەوزایی دەکەین لە خان و باڵەخانەکاندا بزانین تا چەند کاریگەری لەسەر لایەنی ئەندازیاری هەیە و هەروەها تا چەندێک گرنگە کە ئێمە وەکو تاکێک گرنگی پێ بدەین هەم لە ڕووی تەندروستیەوە هەم لە ڕووی ژینگەییشەوە سوودی لێ ببینین. بۆ مەبەستەش میوانداری زۆر بەڕێز سالار سەلاممان کردووە کە ئەندازیارە لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر بەخێر بێی کاک سالار. کاک سالار گیان زۆر بەخێر بێی سەرچاومان. کاک سالار گرنگی سەوزایی چییە کە هەمیشە ئەمەش ڕێکخراوە جیهانییەکان جەختی لەسەر ئەکەنەوە کە گرنگی بدرێت بە سەوزایی گرنگیەکەی چییە لە ناو خانوو و باڵەخانەکاندا و چ کاریگەریەکی هەیە لەسەر لایەنی ئەندازیاری؟ خۆی وەکو زۆربەمان ئەزانین یانی سەوزایی با بڵێن ئینسان جۆرە کردارێکی هەیە با بڵێن کە هەڵمژینی ئۆکسجینە و دوانۆکسیدی کاربۆن دەراتەوە زیادبوونی ئەم ڕێژە گازی CO2 ش گازێکی ژەهراویە زیادبوونی ئەم ڕێژەیە لە ناو هەوایە پێویستی بە شتێکە کە کەمی کاتەوە تەنها شتێک کە بتوانێ بە شێوەیەکی سەرەکی ئەم ئەم گازە CO2 ە کەم کاتەوە یاخود هەڵی مژێ سەوزاییە بۆیە پێویستە لەگەڵ زیادبوونی ژمارەی باڵەخانە و زیادبوونی ژمارەی مرۆڤەکانە ئێمە سەوزایی زیاد بکەین بۆ ئەوەی کە تعویزی بەشێک لەو گازە ژەهراویە بینەوە کە لەلایەن با بڵێن ئینسان و لایەن ئەو ئالیەتە activity یانەی ئەو چالاکیانی کە ئینسانێکە ئەین شەر نیە تەنها ئینسانەکە خۆی بێ سیارەیەک دروست دەکرێت هەمان شتی هەیە معمەلێکە ینی با بڵێن هەموو ئەو شتانێک کە لە خزمەتی مرۆڤایەتیایە هەم بە شێوە لە شێوەکان زەرەریان بۆ ژینگە هەیە تەنها شتێک با بڵین بە دەرەجەی بە سەرەکی بە پلەی یەکەم بتوانێ ئەم شتە کەم کاتەوە سەوزاییە. زۆر باش کاک سارا پێش ئەوەی باس لە گرنگی ئەم بابەتە بکەین و گرنگی سەوزایی شتێک هەیە کە لەوانەیە زۆر زۆر گرنگ بێت بۆی کە هۆشیاری خەڵکی بگاتەوە ئاستەی یعنی زۆر جار تۆ خانوویەکی 200 مەتر هەیە گرنگ نییە ببوورە زەویەکی 200 مەتر هەیە گرنگ نییە بیکەی بە هەموو چەند ژوورێکی زۆر و ینی مەساحەیەکی زۆر هۆڵێکی لە ڕادە بەدەر ینی ئێستا زیاتر ینی خەڵکی زۆر گرنگی ئەدا بەمە بە دیزایانی ناوە یانی بۆچی هۆکار چییە کە کەمترین بیرۆکەی ئێوەی هەیە کە باخچەیەکی هەبێ یان سەوزایەکی زۆر لە ماڵەکەیدا دروست بکات و دواتر بە دێنە سەر باڵەخانەوە ئەو شوقانەی کە لێسەدا دروست دەکرێت بەڵام بۆ خانوو یانی زۆر زۆرە بە کەمی بەدی دەکرێت هەمووی ئەوڵەیە کە هەمووی چیمەنتۆ و بینا بێت. خۆی بەداخەوە یانی ئەو تێگەیشتنە زانستیە نییە بۆ یانی ڕاستە بەشێکی بریتە لە زەڕوریەت پێویستی با بڵێن خێزانێکە ژمارەی خێزانەکانی زۆرە پێویستی بەوەیە کە چەند ژوورێکی هەبێ بەڵام لە هەمان کاتا ئەو لایەنە زانستیە وشیاریە زانستیە نییە بۆ تاک بۆی کە بزانێ یعنی نەبوونی ئەم سەوزایە لە ناو ئەم بینایەیە چەند زەرەری پێگەێنێ یعنی بۆ نمونە دارێک بە درێژایی ساڵی تەمەنی چەند کیلۆگرام لە CO2 دەیاتێ ئینسان خۆی چەند ئەکاتە ئێ با بڵین چەند CO2 هەڵەمژێ ئینسان خۆی چەند ناکاتە یعنی ئەم شتە نییە یعنی ئەگەر داتاکان بزانێ ئینسان خۆی بزانێ چەند با بڵێن ئۆکسسیجین ئەکاتە ناو هەوا و چەنەش دارێک چەنەینەکە یان بڕوا بکە زۆر لەوە زیاتر دارەڕێنێ زۆر لەوە سەوزایی زیاتر لە دەوری بیناکەیەکە چونکە داتاکان ترسناکە ئەگەر تۆ هینکەی بە دار و دوو داروانە تاویز نادرێتەوە بەڵام ئەگەر هەر ماڵێ لە شوێنی خۆیەوە ئەم شتە بکات ڕواندنی دارە حەدیقەیەکی جوانە یان با بڵێن هەر سەوزایی جاری وا هەیە ئەگەر لە ڕووی کولفە تەمان ئەمانە بەڕاستی بەشێکی پەیوەستە بە ملایانی بەجێتەوە ئەو ئەو بودجەیە کە لە بەردەستایە ئەگەر ئەو لایەنەی بتوانێت ینی ئیمکانەتی ئەوەی هەبێ ئەوە بکە بەشێکی بریتە لە پاراستنی بیناکە خۆی ینی ئەم سەوزای و شتە بریتە لەوەی هەنێکی با بڵێن مەسایلی green wall ە کە لە structure ی دیوارە ئاکرێ پێکاتی بیناکە بۆ پارێزی ئەوانەی کە لەسەر سەقفەکە ئەکرێن پێکاتەی سەر سەقفەکە بۆ پارێزێ یعنی بەشێکی بریتە لە خزمەتکردنی بیناکە خۆی جگە لەوەی کە لایەنی نەفسی ئەو ئینسانە کە بەیانیان هەڵەسێ لە کوێ لە یەکسەر بەرکەوتنی هەبێ لەسەر کو لەگەڵ کۆنکرێت و دەرگا و شیشە لە کوێ باخچەیەکی هەبێ یعنی ئەمە ئینسانی ئەمە هەستی پێ ناکا بەیانیەتە دەرەوە مەزاجی تەواو نییە بەشێکی زۆری بریتە لەوەی لە نەبوونی ئەو سەوزایی و حەدیقەی کە لەبەردەستیەتی و کە یەکەم شت لە دەرگای ماڵەکە یەتە دەر زۆر ڕاست. contact ی لەگەڵا دروست خۆی کاک سارا کاریگەریشی هەیە لەسەر سەرما و گەرما بە تایبەتی بۆ. فێنکی ماڵ سەوبوونی سەوزایی لە دەوروبەری ماڵ. بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە بەشێک لەوانە ئەو تەبەخورەی کە لە دارەوە دروست دەبێ بریتییە یانی بۆچی ئەو مەناتیقانەی کە سەوزاییان زیاترە بارانیان زیاترە بۆ لە بیابانا باران کەمترە نەبوونی سەوزاییە چونکە مەوزوعێ هەیە مەسایلی با بڵێین ئەو بەهەڵم بوون و ڕاکێشانی با بڵێین جیاوازی پەستانی کە دروست دەبێت بەشێکی ڕاکێشانی ئەو هەور و بارانەوە بەهۆی سەوزاییەوەیە بەهۆی ئەو جیاوازی پەستانەوەیە کە باران بارێ یعنی جگە لەوەی کە ئەبێ بە شەیدێک ئەبێ بە سێبەرێک بۆ ماڵەکەی کە لە تیشکی خۆرەی پارێزێ کە فێنکی کات کە واکە ئامێرەکانی ساردکەرەوە و با بڵێین ئەوانە کەمتر بەکاربێنێن تەسیراتی ئەمانە هەمووی هەیە. زۆر باشە کاک سالار ئەمەشمان پێدا کە لە ڕووی دەروونی و هەروەها لە ڕووی ژینگەیشەوە ئەم سەوزایە سوودێکی زۆری هەیە وەکو ئاماژەت پێدا کە لە ڕووی ئەندازیاریەوە بۆ کۆنکرێتەکان سوودێکی هەیە ئایا ئەو سەوزانی کە لە بەردرگاکانە هەیە ئەوەش هەر لە ڕووی ئەندازیاریەوە سوودی هەیە بۆ خانووەکە؟ بە دڵنیاییەوە یانی ئەگەر با بڵێین خۆی خۆشبەختانە لە پێشووترا لە خانووە کۆنەکانی سلێمانە لە گەڕەکە کۆنەکانی سلێمانیا گە سیرکەی یعنی هەر بووە بە کللتور بۆ کللتور یعنی داری تو ئەگەر بینیزان لە شەقامە سەرەکیەکانی وەکو تا ئێسش جادەی پیرەمێر بەداخەوە شەقامی مەولەوی بەهۆی نۆژەنکردنەوەی لە پ ساڵی ڕابردووە بەشێکی زۆر لە داری و توی تیا بوو کەی سەردەمی مەلیکۆوانە بوو لابران بەهۆی پانکردنی شەقامی مەولەویەوە ئەم دایانی لە کۆنا کللتورێک لە ناو شاری سلێمانیا هەبووە کە لە هەموو شوێنێک دار بڕێنرێت لە بەردەم ماڵەکانە ئەگەر ئەم ینی خۆشببختانە ئێستا خەریکە زیینوە بێتەوە ئەمە بەشێکی بە ئیجبارکردنە لەلایەن سەرۆکایەتی شارەوانی سلێمانیەوە من ئاگادارم و لە با بڵێن لە بەردەم باڵەخانە تیجاریەکانە کە ئیجازە وەرناگرن هەتاکو بەردەمیان دار نەڕوێنن ئەمە شتێکی زۆر باشە. مەسەلەن بۆ ماڵان ئەمە نیە بە ئیجباری بێ؟ نا بۆ ماڵان بەداخەوە ئەمە نییە لەبەرئەوەی خۆت ئەزانی لەوانەیە جارێ لە بیدایەتا نازانێ کە تۆ لە مەسڵەحەتی ئەوتە ئەبێ بە فەوزایە گواستەکە تۆ ینی بەڵام وردە وردە ئەگەر لە شەقامەکانە دار زیاد بکە ئەگەر لە بردن باڵەخانە بازرگانەکانە زیاد بکە تۆ بەرکەوتنێ کە بە شەقامێکا ڕۆی دارە بینی شتە بینی ئی تۆ بۆ خودی ماڵەکەی خۆشە جێبەجێیەکەی یعنی لە بیدە لە سەرەتایە لە شەقام و لە با بڵێن پارک و لە شوێنە گشتیەکانە کرا دواتر با بڵێن هەمان ئەم ئینسانانە نەڕۆنە شەقامەکان و پارکەکانەوە و هەست بە خۆشی ئەو سەوزاییەکەن و دواتر ئەتوانن لە ماڵەوە جێبەجێی کەن. هەنێ کەسیش هەیە سەوزایی هەیە بەڵام دوای ماوەیەک لای ئەبا چونکە ئەڵێ خاتوونی ماڵەکە ئەڵێ ئەرکی هەیە و گەڵاکەی ئەوەرێت و بەڵام دواجار نازانێ کە سوودی هەیە بۆ زۆر ماڵە بۆ درەختێ لە حەوشەکەیا بۆ بڕیوێتی وان لای بردووە. بەداخەوە زۆر زۆر بەداخەوە بەتایبەتی ئەوە ئێستا نازانم ئەگەر ئاگادار بن ئەو سزایەکی زۆر گەورەی هەیە بەپێی با بڵێین مادەیەکی قانونیە لابردنی هەر دارێک بەپێی ساڵی تەمەنەکەی هەم بۆ هەموو ساڵە نزیکی 150 هزار با بڵین هینە سزایە بۆیە ینی لابردنی دار ئەگەر با بڵین بەبێ هۆکارێ بەبێ هیچ شتێک ڕێگریەک کە ینی بە تایبەتی وەکۆی ئێواڵێن لەبەرەوەی گەڵاکەی وەرێ و حوشەکە پیزە بێ ئەوانە یانی ئەمانە بەڕاستی کاک بە تایبەتی ئێستا کۆمەڵە دار هەیە هەمیشە سەوزن گەڵای ناوەرێ ینی شتی زۆر تازەتر هاتووە داری زۆر نوێتر هاتووە توانرێ ئەو جۆرە دارانە بڕێنرێت کە با بڵین لەگەڵ بیناکەیا بگونجێ ئەو دواتر ئەو ئەرکەی نەوێ. زۆر شەکەک سەلار لە دیزاینی نوێدا لە ئێستادا هیچ دیزاینێکی نوێ هەیە لە ناو خودی لە ناو خۆی خانووەکەیە بەشێکی بکەین بە سەوزایی و دیمەنێکی جوانی هەبێت ئەمە بوونی هەیە دەکرێت لە گۆشەیەکی ماڵەکەدا بە سەوزایی بە کۆمەڵێک گوڵ و گوڵزاری تایبەتی دەستکرد نەبێ یانی سروشتی بێ ئەمە بنیات بنرێت؟ بەڵێ خۆی دوو جۆر سەوزایی هەیە سەوزاییەکان بریتییە لە indoor یانی با بڵێین ئەوانەی کە لە ناو لە ناو با ینی بیناکانە با بڵێن ئەڕوێنرێ ئەمەیان تۆزێ ئەرکی زۆرە بە تایبەتی چونکە ئاوهەوای ئێمە معتدیل و ینی با بڵێن ئەوە نییە زۆر بەرز و نزمیەکە پلەیەکی گەرمی زۆر بەرز پلەیەکی گەرمی زۆر نزم بۆ بۆی ئەمانە بکەین ئێمە ئامێری گەرمکەرە و سارکەرەوە زۆر بەکارێنین یان یەکە لەو شتانی کە با بڵێن گوڵ و دەوەنی ناو بینا تەسیری تێیەکا با بڵێن split ە بەشێکی زۆر ئێمە split بەکارێن چونکە split خۆی ئیشەکەی چییە؟ ڕاستە هەوا بۆ فێنکەکە بەڵام عەمەلیەکی condensation ی هەیە چڕکردنەوەی هەیە بەشێک لەو هەوایە ئەو ئێست و ئەوەی کە لە هەوایە ئەو ئاوەی کە لە هەوایە خەستێکاتەوە بڕە ئاوەکەی لێ وەرەگرێت کەواتە ڕتوبە لە ناو هەوایە کەمەکاتەوە کە کەمی کردەوە ئەو گوڵ و نەمامەش پێویستی بەو ڕتوبەیە بەشێکی بۆیە زۆر تەسیرێکی زۆر زۆر باشیری هەیە پاش فترەیەک سەیرەکەی تووشی وشک بوو نەبێ و تووشی ئەوە بێ یعنی ئەمەیان تۆزێ ئەرکی قورسترە بەڵام بەشێکی تریان کە بریتییە لە ئاوت دۆرە کە وتمان وەک باخچەکە خۆی یاخود واجهەیەکی بیناکەت یاخود بەشی سەقفی بیناکەت کە ئەبێتە هۆی پاراستنی structure ی بیناکە زایدەن کەمکردنەوەی بەشێکی زۆری ئەو تیشکی خۆرەی کە داخڵی ناو بینا بێ لە دوو شوێنی زۆر زۆر سەرەکیەوە داخڵە بێ ڕاستە هەمووی پێویستە بە عملیە insulation عزلکردنی ئەم بینایە زۆر زەڕورە بەڵام بەشی زۆری تیشکی خۆر لە سەربانەوە لەگەڵ شوشەکانە داخڵە بێ ئەگەر تو معالەجەی شوشەکە ئێسا خۆشبەختانە یا بڵێن یەکەم جار یەک تەبق شوشە هەبوو دوای بوو بە double جام دوای بوو بە triple یعنی ئێستا ئەمە وردە وردە ئینکراوە ئەوی کە ماوەتەوە سەر سەقفەکەیە سەر سەقف باشترین عەزلێک بۆ بینا سەوزاییە لەسەر بینا یعنی ئەگەر بتەوێ پلەی گەرما زۆر ڕێکخراوتر بێ لە ناو بیناکەتا جگە لە واجیهەکەت کە ئێستا کۆمەڵێ سیستەمی تازە هاتووە و مەسایلی با بڵێن عەزلی واجیهەکە بەشێکی زۆری وەک وتمان ئەو تیشکی خۆرە لە سەقفەوەیە بەشێک یعنی ئەگە بتەوێ ئەمە کۆنتڕۆڵێکی باش بکرێ پلەی گەرمی زۆر ڕێک بخا لە ڕێی سەقفەوەیە ئەو بەشەی کە پێوتێ green roof یعنی سەوزایی لەسەر سەربان هەم ئەتوانێت سوودی هەبێ هەم ئەو با بڵین وەکو کولفەی دواوەختە یعنی با بڵین پێشبینی کرا و کولفە و زۆر بۆ دابەزێنێ چونکە تواکە تۆ ئامێری سارکردنەوە ئامێری گەرمکردنەوە کەمتر بەکاربێنی بۆیە ئەو cost ە و بۆ گەڕێتەوە لە بیدایەتە لە سەرەتایە بڕی پارە و پێویستە بۆ ئەم سیستەمە بەڵام لە چەند ساڵی داهاتووە تەعویزی ئەمە و کراوەتەوە بە زیاتریشەوە. کات جاران داری مێو و ترێ و ئەوانەیان لە لە سەربانەکان ئێستا زۆر زۆر کەمی کردووە ئەم بەرهەمیشی هەبوو ئەم وێشکە وەکو جەناب ئاماژەی پێ کرد زۆر جار لە ژێر سێبەرەکەیا دائەنیشتن بەڕاست ڕاست. ئێستا مە هەر زۆر زۆر پاشەکشەی کردووە لە ئێستادا هەستەکەی خەڵک زۆر زۆر گرنگی بە جوانی و دیزاینی ناو سەقفی ناو ماڵەکەی و دیوارەکانی و ئەوە ئەدانی زۆر زۆر کەمترە بۆ بابەتی سەوزایی و دار و درەخت. ڕاستە خۆی بەداخەوە من بینام بینیوە لەوانەیە بڵێم مەتە مڕەبعێکی مەڕمەڕەکەی یاخود بەشێک لە شتەکانی کولفەیەکی زۆر خەیاڵی بوو کولفەیەکی زۆر خەیاڵی لە لە واجیهەکەی سەرف کردووە نازانێت بەقەدەر نیوەی ئەوەی کە سوودی پێگەێنێ و کە لایەنی باڵێن نفسی مرتاحەکە سەوزایەکەیە بۆیە زۆربیان تا ئەو کاتێک کە بودجەکەیان لەبەردەستایە ئیهتیمام بۆیە کە یەتە سەر حەدیقە و باخەکە ئیتر با بڵێم بودجەی پێویستی پێ نەماوە یان نایکا یان شتێکی زۆر هاکەزایی و بێ quality جێبەجێیەکە. بێگومان. زۆر باشە لە شەقامە گشتیەکان یاخود لە ماڵەکاندا جاری وا هەیە ئەبینین کە جۆرە ڕووەکێک ئەڕوێن یاخود جۆرە نەمام و درەختێک ئەڕوێنن کە لەگەڵ کەش و هەوای ئێمەیان ناگونجێت ئایا چۆن ڕووەکی گونجاو دیاری بکەین بۆ خانوو و باڵەخانەکانمان. زۆر ڕاستە خۆی بەداخەوە بەهۆی گۆڕانکاری لە کەش و هەوایە ئەو گۆڕانکاری کەشوهەوای کە ئێسا ینی هەموو وڵاتانی گرتۆتەوە وڵاتی ئێمەشی گرتۆتەوە بە تایبەتی لە مەسایلی دار و ڕۆکەکانە یعنی ئەوەی کە ئەگەر درەختێ گونجاو بێ بۆ سی ساڵ چڵ ساڵ پێش ئێستا بۆ سلێمانی یان بۆ کوردستان بە عام یان بۆ عێراق بە عام ئێستا گونجاو نییە بەڕاستی هەنێک لەو لەو شتانە گونجاو نییە بۆیە پێویستی بە دیراسەیەکی ورد هەیە پێویستی بەوەیە کە بە تایبەتی تەوعیەی خەڵک بکرێ لە جۆری ئەو درەخت و گوڵانەی کە تەمەنیان دوور درێژە کە با بڵێین بەرگەی کەمی پلەی گەرمی و بەرزی پلەی گەرمی و کەمی ئاوی ئەگرن یەکێ لە شتە کارەساتبارەکان مەوزوعی ئاوە بەڕاستی نابێت جۆرە درەخت و هینێ بڕێنرێت کە ئاوی زۆر بوێ چونکە دواتر ناتوانێت ینی ئەم ئەم بڕە ئاوە وردە وردە لەگەڵ کەم بوونەوەیە ناتوانرێت تۆش جاری وایە ئاوی ماڵی خۆت نییە چ جای ئی نییە بۆیە زیاتر ئەو جۆرە درەختانە بڕێنرێت کە پێویستیان بە ئاو کەمترە یانی لە چاو ئەوانەی کە با بڵێن لە وڵاتێکەوە هێنرێ پێویستی بە ئاوی زۆر زۆر بێ. ئێستا گوڵی سەناعیش هاتووە درەختی سەناعیش هاتووە ئەمە تۆزێ کێشەکەی قوڵتر کردۆتەوە. ڕاستە ئەوە بۆیە کە جاری وایە یانی تاقەتیان نییە خزمەتی بکەن یان شتێکی لەو بابەتە بۆیە بەڵام هیچ سوودێکی نییە ڕاستە لە ڕووی جوانیەوە جوانیە گەبەخشێ بەڵام تۆ ئەوەی کە ئەوەی ئەمەلی فۆتۆسنسیکەی کە با بڵێن وەرگرتنەوەی ئۆکسجین و هەڵمژینی دوانە ئۆکسید کاربۆن و شتانە هیچ کات لەمانەوە بۆ ناکە. ڕاستە کاک سالار ئاماژەت بەوە کرد کە زۆر کەس لە کۆتایی ماڵەکەی کە هیچی بەدەستەوە نامێنێ باخچەیە سەوزایەک ڕێن گرنگە لە بیدایەتی دیزاینەکەیە ئەوە دابڕێژێت کە بەشێکی بک بە سەوزە یان پرسیارەکە بە شازێکی دیکە بێت تا چەند ئەوەی کە لە ئێستادا زۆرینەی خەڵکی پەیوەستە بە بەکارهێنانی ئەنتەرنێت و سۆشیال میدیا و زۆر لە بابەتانە یانی ئەکرێ زۆر دیزاینی جوان وەربگرێ پێشەوەی کە زەویەکەی دەست پێ بکات و بڕگەیەکیشی بکا بە سەوزایی چۆن سوود لە زۆر شتی کە ئەبینی بەردەوام خەریکی مۆبایلی نەتوانین لەوێشەوە پرسیارێکی زۆر جوانە یانی بەداخەوە ئێستا حەتتا نووسینگە ئەندازیارەکانیش یانی ئەوانیش کە ئەندازیارن زۆربەی زۆریان بەڕاستی بێڵم گرنگی بە هین نایەن گرنگی بەو لایەنە نایەن دیزایانی خانوەکە ئەکات دیزایانی ژوورەکانی ئەکات مواجهەیەکی جوانی بۆکە بەڵام کە یەتە سەر مەسایلی باخچە و شتەکەی هەر با بڵێن شتێکی سەوزیاتێک کە ئەمە باخچەیە ناچێتە تەفاسیلی ئەوە ئەمە چ جۆرە دارێکی بۆ داناوە ئەمیان چوای کراوە بەچی من چوای کراوە چونکە هەموو ئەمانە ڕووی لە خۆرە ڕووی لە خۆر نییە بەڵێ زۆر ڕاستە یانی دیراسەیەکی تەواوی بۆیە پێویستە لە کاتی دیزاینکردنەکە بەشێک چۆن لە سێتی با بڵێین نەخشەکانە چۆن سێتی شارستانی هەیە کە کارە شارستانی مەدەنیەکانی با بڵێین تایە چۆن سێتێکی هەیە کاری میکانیک و ئەوانەی تایە و کاری کارەبای و هەموو ئەمانە بەشێکی تریشی تیاوێ بەشی landscape ینی بچێتە ئەو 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 قوڵاییەوە وەکوی جەنابت وتت بەپێی جۆکەی بەپێی ئیتیجاهی خۆر ڕووی لە چ شوێنێکە بڕی ئەو ئاوەی کە ئەوێ جوانکاری لەگەڵ بیناکەیە چ جۆرە دارێک و چ جۆرە هینە لەگەڵ واجهەی بیناکەیا گونجێ یعنی ئەمانە هەمووی شتێکی هەندەسی تەواوە پێویستە لە ئامادەکردنی نەخشەکە ئەم شتانی بۆ ڕاستە کاک سەرا لە لە ئێستادا سەبارەت بەوە بە خانوو زۆر باسمان کرد بەڵام لە باڵەخانە و شوقەکانیشدا خودی خەڵکی نەک زۆرجار کۆمپانیاکە و کۆمپانیاکەش زۆرجار ڕیکلامەکە بۆ جوانی ناو ماڵەکەی بۆ ناو شوقەکەی بۆ ناو ژوورەکانی تەختی ئەرزیە دیوارە دیزاینی ناوەیە تا چەند گرنگە کاتێک کڕیار وشیارێکی وای هەبێت کە بزانێ ڕێژەی سەوزای ئەم پرۆژەی چەندێکە ئایا پارکی لێیە دووسێ ڕۆژی کە بیتە ناو ئەم پارکەوە مناڵەکەیان یاری بکەن یان شەوێک بیتە دانیشی ئەمەش تا چەند گرنگی و تایبەتمەندی خۆی هەیە کە لە پێش کڕینی شوقەیەکدا گرنگی بەم بابەتە بدرێت. زۆر ڕاستە بە دڵنیاییەوە لەبەر ئەوەی بە تایبەتی لەو شوێنانەی کە شوقە و عیمارەی تایە لەبەر ئەوەی ژمارەی دانیشتوانەکان با بڵێن عەمودیە ستونیە زۆرترین ژمارەی دانیشتوان لە ڕووبەرێکایە بۆیە زۆرترین ژەهراوی بوون و پیسبوونی ژینگەیی لەو ناوچەیە دروست دەبێ بۆیە کەسێک کە شوقەیەک ئەکڕێ بە تایبەتی شوقە یانی زۆر زەڕوورە وەکوی جەنابت وتی بچێتە تەفاسیلیەوە لە سات چەنی ئەم ڕووبەرەی بۆ کرێ بە سەوزایی چونکە دواتر ئەم لەگەڵ ژمارەی دانیشتوانی ئەو ناوچەیە ئەژی کە ژمارەیەکی زۆرن یعنی کۆکراونەتەوە لە ڕووبەرێکی بچووکترا وەکەوەی لە سەحێکی ئاسۆی تۆپی ئەم خەڵکە دابنی بۆیە زۆر ڕاستە یعنی ئێستا بەشێک لە ڕیکلامەکانیش هەنێ جار من ئەیبینم کە ڕێژەی ئەو ئەگەر ئەم ڕێژەیە. بەڵام وەکو بە بەڕاستی. بە ئەنیمەیشن و دیزاینە سەیرەکەی کە چیت شوێنەکە بەو شێوازەش نییە. بەداخەوە. ئەوەش هەیە. بەڵێ بینیومانە ئەو شتانەشمان بینیوە جاری وایە ئەو ڕێژەیە ئەوە نییە کە ڕیکلامی بۆ بکا جاری وایە بورە یانی ئەڵێ لە سا چلی سەوزایی بەڵام بڕوا بکە لە دوایە تحقیق کە لە سا بیستیش نییە. ڕاستە. یانی وەرە لە سەر site plan ەکە لە سا ئەڵێ لە سا پەنجای سەوزایە لە سا سیەتی ئەم ڕێژەی وا نییە بۆ یەکەم یانی هەقە ئەو کەسەی کە ئیشتراک ئەکا بۆ شوقەیەک بۆ یەکێک نیشتەجێ بن قبوڵی ئەو حاڵەتە نەکا چونکە دواتر ئەمە مافە یعنی کاتێک کە ڕێکلام بۆ شتێک ئەکا کە ئەڵێ ئەم نیسبێ من بۆی ئەچم ئەو شتاکەم ئەو شوقەیە کڕم ئەو یەکە نیشتەجێم بۆی لەبەر بەشێکی زۆری لەبەر خاتی ئەم سەوزاییە یعنی دواتر ممکن نییە یەکەم شت کە ئەگە شتێکی نیشتەجێ بوون زیا بکەن یەکەم شت کە ڕۆن زیاکەن لە ڕووبەری سەوزاییەکە زیاکەن. خۆی خەڵکی تاقەتی بابەتی یاسای ئیداریشی نیە ناتوانێ ئەو مافەی هەر وەربگرێ بە یاساییش بێت چونکە تۆ بەو شێوازە نەوکڕیوە کە ئێستا. هەیە ئەو دیزاینە و سەوزایی کە هەیە. بەدڵنیایی. جا کونە لە باڵەخانەکانی وڵاتانی تریشدا وەک ئەوەی بینی لە کۆتایی باڵەخانەکەوە ئەیکەن بە سەوزایی و باخێکی لێ دروست ئەکەن و هەروەکو خۆشا ئاماژەت پێدا green roof ی پێ ئەڵێن. نا زۆر جار لە گفتوگۆکەمانە کۆمەڵە دیمەنە ڕوا هەر زۆربەی زۆری باڵکۆنەکانیان هەمووی سەوزە یانی لەوانەشە خەڵکەکە خۆی ئەوەی کردبێ ڕاست هەستەکەی لە دوورەوە بینایەکی سەوزە بینی ئەوەندە سەوزایی تێدایە. خۆی وەک وتم لەوانەیە ئەگەر ئەو سیستەمی green roof بێ یان green wall بێ کۆمەڵە تەکنیکی هەندەسی زۆر وردی هەیە ئەندازیاری زۆر وردی هەیە یعنی ئەوە نییە با بڵێن پێشتر ئەوە نییە شوێنێک حاضر کەیت بۆ ئەوەی کە ئاو دانیات و گڵێکی تێ بکەیت و اعتیادی سەوزیکەی نەخێر سیستەمەکە بەم شێوەیە نییە چەند تەبقێک هەیە پێویستە ڕابخرێ جۆری ئەو گڵی کە ئەکرێت ئەو شوێنە جیاوازە گڵی زراعی نییە یعنی تێکەڵەیەکە لە کۆمەڵێ مەوات بۆ ئەوەی کە وەزنی سەر ئەو سەقفە کەم کەیتەوە، بۆ ئەوەی کە ڕێگە بە تێپەڕبوونی ئاو بە باشی بەی بە خوارەوە، یانی با بڵێین ئەو پێڵێن substrate، یانی ئەو تێکەڵەی کە دروست دەکرێت بۆ سەر ئەو green roof ە بریتییە لە گڵێکی کشتوکاڵی لەگەڵ قومە لەگەڵ مەوادی perlite ە جۆرێکە لە perlite لەگەڵ بەردی بورکانە لەگەڵ سەمادە لەگەڵ پتمۆسە لەگەڵ ئەمانە هەمووی نیسبیان هەیە تێکەڵاو ئەکرێن و ئەخرێن ینی شتەکە کولفەی هەیە ینی وەکو گڵێکی زراعی نەبێ نییە کولفەیەکی کەمی هەیە بەبێ ئەوەی فەحسی زۆر جار فەحسی گڵەکەش ناکەن ئەم گڵە چ توخمێکی کەمە چی زۆرە چی پێویستە بۆ ئیزافە بکرێ یانی ئەم شتانەش نیە ئەم ئەم تەحلیلاتانەش نیە. زۆر جار زۆرێک کەسانی پسپۆڕی بواری ئەو بەخێوکردنی گوڵ و شارەزایی لە مەشت و مەشتەلەوانەمان بانگ کردووە حەتا لە نێو خانووەکەشدا بێ بزانین چۆن ئەم گوڵە بەخێوەکەی چۆن خۆر لێی با ڕووناکی لێی با بمێنێتەوە پێش پێش بەرنامەکە بە ئاماژەم کرد زۆر جار دوو گوڵ هەیە لە ماڵەوە ناتوانانی ئیدامەی بەیان نازانێ بەخێوی کا زۆر جار خراپە بێت چ بگاوەی کە باخچەیەکی بچووکیشی هەبێ ڕاستی. کاک سالار لەسەر سیستەمی ئاودێری وەکو ئەزانین ئێستا ئەوە نەماوە کە بە سۆندە بەریتە دەرەوە بەردیگاکەت گوڵەکان یاخود درەختەکان ئاو بدەیت سیستەمی ئاودێری تا چەندێک گرنگە لە پەیڕەوکردنی گوڵ و باخچەکاندا بە تایبەت لە باخچەکانی ناو و دەرەوەی خانوو و بیناکان؟ هەم ئاودێری هەم شێوازی بەخێوکردنی هەم شارەزایی لە گوڵەکان. ڕاست خۆی ئەتوانم بڵێم یانی ئەگەر ئینسانێ بە دەرەجەی یەک بریتی بێت لە دڵی کە ئەیهێڵێتەوە دڵی مەسایلی landscape و سەوزایی، سەوزایی لە دەرەوە و لە ناو بینا و لە هەموو شوێنەکە ئاودێریەکەیەتی. ئەوەی کەوا ئەکات کە ئەو سەوزایە بمێنێتەوە، ئەوەی کەوا ئەکات یانی بۆ فەترەیەکی زۆر و لەسەر پێی خۆی بوەسێ سیستەمی ئاودێریە. بۆ ئەبێ بەڕاستی بەداخەوە من ئێستا هەنێ شت ئەبینم زۆر هەڕەمەکی بەبێ دیزاین بەبێ شت وەکو هەموو شتەکانی تری ئەم وڵاتە بەبێ لایەنی هەندەسی لەگەڵ ڕێزما بۆ وەستاکان یانی جاری وا هەیە وەستا هەیە هەر لە خۆیەوە جۆری با بڵێن ئەو مڕەشەی پێڵێن ئەو فەڕارەی کە دانرێ sprinkler انی دانرێ بە پێ حساباتی هەندەسی هەموو ئەمانە کۆدیان هەیە هەموو ئەمانە بۆ دووریەک ئەو تیرەی ئاوانەکەی فەرقی هەیە بڕی ئاوەکەی کە لێیتە دەرەوە بۆ چ شوێنێکە بۆ شوێنەکە و slope ە ینی لێژە شوێنەکە تەختاییە شوێنەکە با بڵێن بەرخۆرە جۆری تەنقیتەکانی تەنقیتی دارەکان هەمووی ئەمە هەندەسەیەکی تەواوە یعنی هەندەسەیەکی زۆر قوڵە بۆ جۆری ئەو نەباتی کە هەیە بڕی ئەو ئاوی چەنە پێویستە ئەو جۆرە نەباتە ئەم گوڵیان چەنی پێویستە هەموو ئەمانە بێ ڕێکخرێ یعنی ئیشێکی هەندەسی زۆر چۆن وەک وتم لە بینایەکا دانیشێ مۆندیسێکی مەدەنی تەحلیلی structure ی بینایەکە کا تەسمیمی بۆ کا شیشەکەی چۆن بێ کۆنکرێتەکەی چۆن بێ پایەکانی چۆن بێ جسری چۆن بێ هەمان تەحلیلی وردیش هەیە بۆ ئیشی ئاودێری لە ناو سەوزایەکانە یعنی بڕوام پێ بکە ئەتوانم بڵێم وردترە لەوە لەو لەو ئیشە کەمتر نییە لەوە بۆی ئەو سەوزایە بمێنێتەوە پێویستە ئەم وردەکاری هەندەسیانە هەبێ هەمووی بە پرۆگرامی هەندەسیەکرێ یانی ئەوە نییە بڵێی باخێک هەیە ئەچێ بە trial and error یانی با بڵێن سەری گر ئەچێ جۆرێ مڕەشەی بۆ دانێ ئەگەر ئەمە نەبوو جۆرەکەی بۆ گۆڕێ ئەمە نەبوو چێ مزەخا گۆڕێ جۆری بۆریەکەی هەڵاتەوە وڵا بۆریەکەم بچووک داناوە ئەبێ گەورەی کەم گەورەم داناوە بچووکەم یانی بەڕاستی کارەساتە بەشێکی زۆری خەڵک من ئاگام لێتی پارە و بودجەکەیان لە شتی ئاوایە ئەڕوا بەبێ ئەوەی چووبنە تەفاسیلیەوە یانی دواتر زەرەرمەند بوون دواتر ئەم سیستەمە هەڵوەشێنراوەتەوە سیستەمی تری بۆ دانراوە. زۆر باشە زۆر سپاست دەکەین بەڕێز کاک سالار سەلام ئەندازیار یاخوا بەخێر بێی سپاس بۆ ئەم دەرفەتە بێمەت بەخشی. زۆر سپاس دەکەین بۆ ئامادەبوونت. بەڕێز.